ئەو دیمەنە ڤیددیوییانەی بڵاو بوونەتەوە وەک دەگوترێت پێشەرکاریەکانی هێز ئاساییشەکانی عراقن و مشتومڕێکی زۆریشی بەدوای خۆیدا هێناوە. لەم دیمەنانەدا سربەز عراقیەکان بە جلوبەرجی فەرمیەوە ئەو کەسانە ئەشکەنجە دەدەن و دەیان کوژن وەک دەڵێن گومانبارانی داعشن. تا ئامادەکردنی ئەم راپۆرتە کاربەدەستانی حکوومەت و لەشکری عراقیش هیچ ڕاگەیاننیەکیان لەسەر ئەم دیمەنانە نەداوە. ڕێکخراوی ئەمنستی ئینتەرناشنال دەڵێت لە هەموو بارەکاندا خەڵکی سیڤیل زیان لێکەوتووی یەکەمن. ئەمنستی ئینتەرناشنال زانویەتی داعش و هێزە ئاسایشیەکان هۆکارێکی زیانی گەورەی خەڵکی سیڤیل بوو لە ڕۆژاوای مووسڵ. داعش بە بەرنامە هەزاران کەسی سیڤیل دەغزانە ناو شەڕەکانەوە و بردوومانەکانی هێزەکانی عێراق و هەوپەیمانانیش بوونە تەمایەی کوژران و برینداربوونی هەزاران کەس. ڕێکخراوی نێونەتەوەیی چاودێری مافەکانی مرۆڤیش دەڵێت ئەم دیمەنە تۆقێنەرانە و بێدەنگی بەغدا تەنها هەستی پەناپارێزی لای هێزە عراقیەکان زیاتر دەکات و هاندەریشە بۆ پێشێلکاری زیاتر. بەڵام هاوپەیمانێتی دژە داعش ڕایەکی تری هەیە. پێم وایە داوا لە هەمووان دەکەم بەو شێوەیە لە دۆسەکە بڕوانن کە بەرپرسیارەتی زیانە جیانیەکان لاستۆی چێیە؟ لاستۆی داعشە؟ داعش تەواوی شارێکی 1 ملیۆن کەسی بۆ نێزیکەی 3 ساڵ لە بارێکی درندانەدا بەبارمتە گرتبوو. لە پاش دەستپێکردنی شەڕەکان بۆ ئازادکردنی موسڵ و ڕاگەیاننی سەرکەوتن بەسەر داعشدا، هەروە دیو ڕەوشی شارەکە بەرەو باشتر دەڕوات وەک نێردراوی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە کۆبوونەوە سێ ڕۆژەکەی هاوپەیمانێتی دژە داعش لە واشنگتن باسی کرد. ئێستا ئەنجامەکاندا ڕۆژهەڵاتی مووسڵ دەبینرێن. هەرچەند مانگێک پاش شەڕەکان زیاتر لە 220 هزار کەس گەڕاونەتەوە زیادی خۆیان. 350 هزار کوڕ و کەس کە نزیکەی 6 مانگ لەمەوبەر لەژێر فەرمانڕەوایەتی داعشدا دەژیان ئێستا چوونەتەوە بەر خوێندن. سەرکردە لەشکریەکانی هاوپەیمانان دەڵێن ئازادکردنی شاری مووسڵ سەنگی سەرنجەکان لەسەر داعش و هاوشێوەکانی داعش کەم ناکاتەوە و جەختیش دەکاتەوە لە بەردەوامی پشتیوانیەکان بۆ لەشکری عراق. ئامەد لە هێزەکانمان لە عێراق و بوونی تۆپخانەی فەڕەنساش لە وڵاتە بۆ یارمەتیدانی لەشکری عێراق لە چارچێوەی هاوپەیمانەتی نێونەتەوەیدا و دابینکردنی پشتیوانیە بۆ لەناوبردنی داعش و سەرکەوتنی یەکجارەکی لەم شەڕە دژی تیرۆریزمدا. بەڵام پێناچێت عێراق تەنها پشتیوانی لەشکری پێویست بێت. وەک شارەزا دەڵێن لە قۆناغی پاش داعشدا عێراق پێویستی بە پشتیوانی زیاتری هاوپەیمانێتی دژە داعش دەبێت. العراق ايضا يفكر في جانب اخر في استا عراق كوتوتا تاوتيوكردني هاوكاري تر لغال هاوقيماني نيونتويدا اما بيلا هاوكاري لشكري كان بو نمونا وك هاوكاري مرويانا عراق تشاورواني هاوكاري زياتري مروي بو او دنكرنوي او ناوشاني داعش داگيري كردبون هزا سربازيكاني عراق دستيان كدو با هالگيرتنوي او دارو پردوي پاشماوي شركانن لموصل. بەڵام پلانەکان بۆ دواتر چین هێشتا دیار نین و لە پێدەچێت هەوڵەبەراییەکان بە کرخەی جێگیرکردنی باری ئاسایشیدا بن ئەگەرچی هێشتاش لێرە و لەوێی مووسڵدا شەڕ بەردەوامی هەیە.